تیمە بەشداربووەکانی خولی فەرمانگەکانی مەیەکێکە لەو خولانەی کە ساڵانە بایەخی پێدەین لەبەرەوەی هەمە بەسمان لە ڕاستیا لە بواری کۆمەڵایەتی هەم لە بواری دەرونیا تەواوی چین و کێشەکانی فەرمانبەران بەسەر کەینەوە ئەوانەی هەم لە پشتی نیە زۆن جارێکی تر بێن و ناو یاریگا هەم لە بواری کۆمەڵایەتیا گرنگە بەلامانەوە ئەوانەی کە بەشداری لە خولەکەکەن هەم دۆسایەتیەک هەم هاوڕێیەتیەک دروستە بێ پەیامی خولەکەمانەمەیە لە کردنەوەی خولی فەرمانگەکانە و یەکێکە لەو خولانەش کە لە ڕاستیا ساڵانە زۆر بایەخی پێدەین و دڵنیاشمنەوەی کە هیچ خولێک یەکەم و کوڕی نییە هیچ خولێک بڵێن سەد لە سەد ناگاتەوە مەهامەنە کە خۆ دەتەوێت بەڵام ئەوەی کە گرنگە ئێمە توانیمانە لێرەکەش هەواەکی وا دروستکەین کە دڵخۆشیەک بێ بۆ تەواوی چین و کێژەکانی فەرمانبەران لێرە بەسەریان کەینەوە دەستخۆشین بۆ تەواوی فەرمانگەکان کە بەشداریان کردووە دەستخۆشین بۆ هەردوو تیبی کۆتایی خولەکە کە بەڕێوەبەرێتی پەروەردەی دەربنەکان و هەم سەردەری چالاکی گەنجانی دەربنەکان کە هاتنە یاری کۆتایی جارێکی دێرە هەموو لایەکان سەرکەوتو بوون سەر دەستەکەی مە دابەشکردی خەڵات دەبات کاک بەختیار باد فەرمی وە دابەشکردی خەڵات دەسەر ناوجوانان بەڕێز بەڵێن کەمال بەڕێز ئارەحمەد باشترین گۆڵ پارێزی خۆل ئاوار ئەحمەد گۆڵکاری خۆل سیروان شوارب بەڕێزان کاکستار و کاک مەهی و کاک دوخمان سەر بۆ دابەشکردنی کاس بەسەر تیبی دۆم بالم
منافسه یکم و دوم یکی که بود. همسال دو هکه بود یه مجموع کتی دیگه نمونه ای و کلکه باباش منزانی که خلاده گند بیاشت. مستم Я как штилена.